ع لە حکومەتی ئسلامیدا گیانی خەلقک بایخی نیە و نرخی قبر گرانە. دا سالاتی ئسلامی ەک لە گەندەترین و نا کاراممەترین ستم سیاسی حکوەتەکانی جیهانەکە نتەنان ناتوانێت خزممت گوزاری پێویست و سرەتایی بۆ خەک دابیم بکات بەڵکو تەنانند مردن و کفن و دفنی بەشی برین لە خەکیشی کردوتە کێشەیەکی گەورەی ماڵی و روحی. بەپ راپرتی وبسایتتی میيددان شارەداری تاران لەگەڵڵی بجی 41دا پێژنی یاریداوەکان نرخی قی هەڵکەوتو لە پارچە زەویەکانی 1 تا دوەی بەهشتی زهرا بۆ ناشتنی هەرتەرمێک یان زیادکردنی هەر تەبقەیەەک بە قبلی سی ساڵە و یان سی ساڵه بۆ سرە بەڕژەی دە لەسەد زیاد بکرێت هەر بەم نسەتەن لە شوێنەکانی تلریژن نرخی ق تا500 لە دەچێتە سره هەروەها باقی خزمەتگوزارەکان لە بەهشتی زهرا لە ئەگەری ڕزای شوراای شار و پسندکردنی فەرمانداری بە ڕێژەی 25 لە تا سای 1940 دەچێتە سێ. مانگی رابرردو سعید غزمفەری بەڕێوبەر گشتی سازمانی بەهشتی زەهرا ئەفرۆشتنی گۆڕستانی بنەماڵەی لەم سازمانەدا تەید کردبوو وتبووکە گۆرستانی بنەماڵی بەسی قبرەوە بەقیمەتی 650 میلیۆن تمەەن و گۆڕستانەک بەچل تا پ قبرەوە بەقیمەتی 1 میلیارد و 200 میلیون تمەن دەفرۆشرێت نسەرەوەی نرخی قبلبر لەحڵیدا کە بەپی ئەو ڕقمانی کە شوڕای شاریت تاران لە ساڵی 1920 سەبارەت بە قیمەتی خزمەت گوزاری لە سازمانی بەهشتی زهرا پسنددی کردووە کفن و دف نزیکە 5 میلیون ت من بۆ خەڵک خرج هەڵدەگرێت کە ئەول لە ماوەی ئەمساڵانەدا چۆتە سرێ. گرانانی و کەمبوونی پێداویستەکانی ژیانی خەڵک بەتایبەت دەرمان لەبارودۆخێکدا کە نەخۆشی کرۆنا لە ئێران هێشتا مەرسێکی جدیا دشت بە سلامەتی خەڵك میلیۆنان کەس لە خەڵکی بێبش و زەحمت کێش لەگەڵ گوشارێکی کەمەشککن بەڕۆڕ و کردوتەوە. کاتێک کە هێلکە و پێداویستیەسەرەکیەکان کاڵای لوکس و گران، ماسی، گۆشت، مریش، میوه و سەوزی تازە لەسەر سفری خەڵک نامێنێت و یان کەم و کەمتر دەبێتەوە. ەوەهابار دۆخێکدا خەرجی کەفن و دفن و مردنیش بۆتە کێشەیەکی جددی بۆ بنەماڵەکان. گرانی دەرمانهەزیینەی لەسریی پزشکی و دەوای نەخۆشەکان و لە نەهایەتدا گرانی قیمەتی مەرگ لە ناو حکوومەتی ئیسلامیدا ڕسوایەکی بە تەواومانای دەسەڵات دارانی کونەپەرستی کۆماری ئیسلامیە. بۆشایی چینایەتی لە ئێران بۆتە دەڕێیەکی هێندە قوڵلکە تەنانەت مردەکانیش دەخاتە پێگەیەکی چینایەتی جیاوازەوە ویێبسایتی ئەاقتەتصاد آننلاین نوسیوێتیکەهەزیینەی مرگگی یەک کەس لە شومالی تاران بەابە لەگەڵ نیوەی ژیانی بنەماڵەیەک لە جننوبی ئەم شارە ئیتر ناکرێ ئەو ئیدعایە بکرێت کە ساعتیمەرگ لەدایەک بوومی هەموو ئینسانەکان یەکسانە. لەم ڕۆژانەدا حوت میلیۆن من خۆشب بینانەترین هزیینەیەەکە دەکرێ بۆ بەڕێوەبردننی ڕێوڕسمێکی بە خااک سپردنی سادا لە بەرچاو بگیرێت و لە بەرامبیشدا لا نیکەمی هزیینەی ڕێڕسمێکی شیت لە شمامالی تاران بەلێدانەوەیەکی خێرا بەبێ بەگوورڕازدنەوە چەند جۆررشام دەبێتە 6 میلیۆت من. لە ئێرانی ژێردە سڵاتی ڕژیممی ئیسلامی لەم ڕۆژانەدا ن تەنناژیان کردنن سەخت بووەوە بەڵکوم مردنیش کارێکی ئاسان نیە ئاخندەکانی حکوومەت و فماندەکانی سپا ئەگەر بمرن یا بکوژێن دەبنە خاوەن مەزارگەیلو میلیاردی و ئاللقەی نزیک بەدە سڵات و ڕاندخۆرەکان مەزارگەیچە میلیاردى تەنانل لە شوێنە خۆشعو و هەواکان بە گشت ئامکاناتەوە بۆ ئەوانەی سەردانی دەکەن دروستدەکات. ئەوانێکە لەم جیهاندا مرفەح بوون مردنێکی ئەشرافی تریشیان هەیە، بەڵام ئەوانێککە لە سەختی ژیان پەناان بردووتە مەرگ لە خەمی خرجەکانی مردن دەبێت بۆ کوێ بڕۆون. ئەمبارودۆخە لەمە زیاتر تەحمل ناکرێت و ئەم ڕاستیەش سرانی ڕژیم بەباشی دەیزانن، ئەووانەی کە بڕواالەت دەست دەدەنێ هێزنواندن بە نهەهێنی و لەداڵانەکانی دەسەڵاتدا قسە لەسەر بێ بنەمابوونی حکوومەت نازاایەتی برەرین تەقینەوەی نزیکی سیاسی و کۆمەلایەتی دەکەن و کابوویڕوخانی دەسەڵاتی کو ئیسلامی لەلایەن حکوومەتەوە دەبین لە بەلگەیەکی یەکجار نەهێنی کە لە کبوونەوەیەکی سرانی ڕژیم کە لەم دوایانەدا دەزی کردوێتتە دەرێ باس لەەوە کراوەکە کۆمەلگا لە حاڵەتی تەقینەوەی ژێرپستیدایە لە راپۆرتتەدا کە دەگەڕێتەوە بۆ دومانگی پێش و هەروەها وتاوەکە لە ساڵی ١400 کۆبوونەوە ناڕزایەتەکان لە چا ساڵی 90دونەوە لانی کەم دوو هێندەبووتەوە و ژومارەی بەشداربووان لەم کۆبوو ناوانەدا 29 لەسە زیادیان کردووە ناارایەتی و نەفرەتی ڕوای خەڵک لە ڕژیممی ئیسلامی هەروەها گەندەڵی و دیکتاتۆری ئەمدە سەڵاتە بەشێکی بەریی خەڵک بەرە و ڕوووبەڕووبوونەوەی ڕاستەوخۆ لەگە ڕژیم بردووە